سلام بەڕێزان، ئێمە بە شێوازێکی سروشتی باسی لابردنی بالوکە دەکەین، بەس بەو شێوازەی ئێمە شتێکی سروشتیە، شتێکی پزیشکی نیە، بەڵام کاریگەری هەیە ئینشاءەڵا. یەکەم جار ئەو بالوکە یەک تۆزێک سەرەکەی بەنین و بڕیان بە شتێک تۆزی تۆز دەخروشی نەگاتە خین و ئەو بابەتانە، تەنیا تۆزێک ئەوەی دەکەی لێ دەکەیەوە. ئەو تۆزێک بریندار ما کرد وەکو برین نەگەشت نیشتەڵا نەگاتە خین، ئەتۆزێک ئەوە ما کرد کراندمان بەنی نۆکبر. ئەوجا شیرەی هەنجیری پێدا دەکەین و پێتان پیشان دەدەم. بۆ نمونە ئەوە شیرە هەنجیرەکەیە، ئەوها لەسەری دەکەی پێدەپە پێدا وشک بێتەوە، تۆزێکیش دەبرژێتەوە لوەکو لی قابل پێدا دەمێنێتەوە، بەڵام زۆر باشە. ئەوجا چەند بابەتی دیکەشت هەموو باس دەکەین. خواردنی زەنجەفیل لە هەموو خواردنێک تەقریبەن نوکی کەوچکەی چایخۆری بخۆن، لەگەر هەر خواردنەکە هەستان لێ، ئەویش باشە. میکرۆبی جەرگۆشتانە خاوێن دەکاتەوە، چونکە ئەوە میکرۆبە دێتەوە سەر پێست، لەبن پێستەوە سەر هەڵدا دێتەوە سەر پێست، لۆیە ئەویش باشە. هەروەها دەرمانی دیکەش هەیە، پیشانتان دەدەم. ئەگەر ویستان دەرمانی دەرمانخانەکانی لێدەن، ئەو دەرمانیشتان پیشان دەدەم. ئەمە دوو سێ شێوازی هەیە، شێوازێکی ئەمەیە، شێوازێکیشی ئەو خواردنی ئەو بابەتەیە کە باسمان کرد، زەنجەفیل لەگەر دەرمانێکی دەرمانخانە، لەگەڵ ئەو ئایەتێ کە بۆتان دادەنێم، ئایەتێکی خوای گەورەیە. ئینشاءەڵا ئەوش کاریگەری زۆر زۆری هەیە، یەکەم جار هەر ئەو، بەڵام ئەم بابەتانیشی تر هۆکار و سەبەبن. بەڕێزان ئەو دەرمانیشە کە وەکو جلە ئەتوان ئەوش بەکار بێنن، کرۆنەکسی پێدەڕێن لە زۆر لە دەرمانخانەکان هەیە، بەڵام هەر زۆر زۆر باشە لە قەترە ئێرانی تورکیەکە. ڕەکامیش لۆ ناکەم، بەڵام شتێکی باشە، چەند جار بەکارم هێناوە، بەڵام دەبێت بە جوانی یەکەم جار بە سابوون دەست بشۆی، ئەوجا شیری هەنجیری لێ بدەی، یان لە پاشیەکە وشکەوە بۆ حەزت کرد تۆزێکیش برینداری کە بەڵام نەگاتە خین، ئەمیشی لێدەی بە سابوون جوان جوان دەشۆی، ئەوجا ئەمیشی لێ ئەدەی هەتا بەیانی لەسەر یەخەوی یان دەست بپێچەوە. باشە، ئەمیش هەر باشە. هەندی بابەتی دیکەش هەیە دەرنێ خەستەخانەکان دەی سوتێنە، چەند جار وام کردیە، دیسان لە شوێنێکی دیکە سەری هەڵداوەتە، بەڵام ئەم چارە سەرانە زۆر زۆر باشن. ئینشاءەڵا هەمووی یەکەمە یەک بابەت و ئەیخەمە ناو ڤیدیۆکە بە چاوی خۆتان بیبینن. من لۆ خۆم زۆر ئیستفادەم لێ کرد، چەند جارێک ئیستفادەم لێ کرد، هەم لۆ خۆم هەم لۆ خێزانم.